زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی سەرۆکاتی زانکۆ بە بۆنەی یادی 8 مارسی یادی ژنانەوە ئەمڕۆ هەستاین بە دابەشکردنی گوڵ و پیرۆزبایی بەسەر ئەو ژنە بەڕێزانەی کە لێرە کارمەندی فەرمانبەری زانکۆکەمانن. ئێمە بەناوی خۆمان و بەناوی سەرۆکاتی زانکۆ پیرۆزبایان لێکەین هەر بەم بۆنەوە ڕای دەگەینین کە سنتەری جێندەر لە سەرۆکاتی زانکۆ بە فەرمانی وەزاری فەرمانی زانکۆی کراوەتەوە و دەستی کردو بە چالاکەکانی ئەمڕۆ توانین بڵێن ئەمە یەکەم چالاکی بووە و لە ڕۆژی سیانزەی مانگە چالاکیەکی سیمپۆزیمێکی هاوبەشمانە بێت لەگەڵ زانکۆی جیهانە لە بواری ڕۆڵی ژنان لە ناو کۆمەلگایە. ئێمە بەناوی خۆمانە و دووبارە بەناوی سەرۆکاتی زانکۆ ئەنجومنی زانکۆ پیرۆزبایی لە سەرجەم فەرمانبەرانی زانکۆمان دەکەین سەرجەم مامۆستایانەکەین بە تایبەت لە ژنان بە بۆنەی 8 مارسەوە و هەروەهاش لێرەشەوە پیرۆزبایان لێکەین بە بۆنەی نەمانی پاشەکەوتی موچە کامێکێکە لەو بڕیارە دڵخۆشکەرانەیە بۆ زانکۆکەمان و بۆ فەرمانبەران و مامۆستایان کە هەمیشە بەردەوام بوون لەسەر کارکردن و خزمەتی زانکۆ بەرە پێشچوونی پرۆسەی خوێندن لە زانکۆکەمان دووبارە پیرۆز بێ و دەستخۆشیان لێکەین. پیرۆزبایی گەرممان بۆ سەردەم ژنانی جیهان و ژنانی ئێزیدی بە تایبەتی لەبەرەوەی ئەو ژنانە ئەمڕۆ بوون بە ڕەمزی مەقاومەتی میلەتی کورد و بۆ شەروانان بە تایبەتی و بۆ کەسوکاری شەهیدانی سەربەرز و بۆ هەموو ژنانی کورد بە تایبەتی ئەو ژنانەی کە ئەمڕۆ لە کوردستانە لەگەڵ ئەم بارودۆخە سەختەی کە ڕووبەڕووی کوردستان بۆتەوە توانیویانە خۆڕاگرانە ڕوبەڕووی بوەستنەوە و بەردەوام بن. ئەمڕۆ ئێمە لە زانکۆی پۆلیتەکنیک دوو بۆنەی زۆر گرنگمان هەبوو. یەکەمیان ڕاگەیاندنی سنتەری جێندەری لە زانکۆکەمانە کە ئەوە بەڕاستی دیاردەیەکی زۆر دڵخۆشکەری شارستانیە کە لە زانکۆکانە ئەو بڕیارە گرنگە هەیە. دووهەمیشیان وەکو پیرۆزبایی بۆ 8 مارس کە لەگەڵ بەڕێ سەرۆکی زانکۆ و یاری دەرەرەکەی هەموو بەشەکانی سەرۆکایەتی زانکۆ و کەمپەکانمان بەسەر کردەوە بۆ ئەوەی بتوانین پیرۆزبایی لە ژنانی خۆڕاگیر بکەین بە تایبەتی ئەو فەرمانبەرانەی کە لە زروفە سەختەکانی باری ئابوووریە بوون بە کۆڵەکە و پشت و پەنای ئەم زانکۆیە. هەروکو خۆتانە بینین زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی هەمیشە ساڵانە هەنگاوی بەرزتر ئەنێ هەنگاوی باشتر ئەنێ لە ڕووی زانستیەوە وکردنەوەی ئەم سەنتەرش بێگومان هەنگاوێکی ترە لەو هەنگاوە دڵخۆشکەرانی کە دڵنیام ئاستی زانکۆکە بەرەو پێشەوە باچووکە پرسی ژن یەکێکە لە پرسە هەرە گرنگەکان و من ئەم دیاردەیە بە هەلە زانم بۆ ئەوەی ئەو ڕابگەێنم کە ئەمە ڕاستە یەکەم چالاکی سنتەرەکە بووە لەبەرەوەی من لە مانگی سەیە سنتەرەکەمان بڕیاری دامەزراندنی دەرچووە لە سیانزەی ئازاریشا چوارشەمەی داهاتوو سیمپۆزیۆمەکەمانە بێ تایبەت بە پرسەکانی ژن لە کایەکانی سیاسی ڕاگەیاندن یاسا و چەندین توێژەر و چەندین کەسی پسپۆر لەو مەجاالەیە قسەی تیاکەن و هیوادارم بتوانین ئەمیش هەنگاوێکی تر بێ بۆ بەرەو پێشبردننی زانکۆکەمان. پیرۆزبایی لە سەرجەم ژنانی جیهانەکەم و ژنانی هەرێمی کوردستان بە تایبەتی پیرۆزبایی لە خۆشمانەکە. پیرۆزبایی لە ژنانی جیهان و ژنانی کوردستانەکەم هەروە ڕۆژی جلی کوردیش هیوادارم کوردستان سەرکەوێت. پیرۆزبایی لە سەرجەم خەڵکی کوردستانەکەم بە خۆشیێم یاد دەکەنەوە ساڵ. ڕۆژی 8 مارس ڕۆژێکی زۆر جوان بوو زۆر پیرۆز بوو لەبەرەوەی ئەو قەیرانەی ئەو بایکۆ ئەو قەیران و وەسع ناخۆشەی کە چەند ساڵ بوو بەسەر ئێمەیە هات کۆتایی هات لەبەرەوە پیرۆزبایی لە خۆم و هەموو گشت فەرمانبەرانی هەرێمی کوردستان ئەەکەم و دەستخۆشیش لە سەرۆکی زانکۆکەم کە هەر بۆ بۆنەوە پیرۆزبایی لە گشت فەرمانبەرانی زانکۆکەمان کرد ڕۆژێکی خۆش بوو و بجلی کوردیش پیرۆز بێ لە هەموو گەلی کورد. پیرۆزبایی لە تەواوی ئافرەتانی جیهان و بە تایبەتی کوردستان و بە تایبەتی تەواوی سەرۆکاتی زانکۆمان ئەکەین هیوادارم هەر سەرکەوتوو بن و تەندروست باش بن. پیرۆزبایی لە هەموو ئافرەتانەکەم بە تایبەتی هەموو دایکان چونکە پێش هەموو ئافرەتی هەمووی دایکە.
پیرۆزبایی لە هەموو ژنانی دنیاکەم بە تایبەتی لە ژنانی کوردستان و لە خۆشم. پیرۆزبایی لە هەموو لایەکەکەم و بە تایبەتی ژنان و لە خۆشمان. پیرۆزبایی سەرەتا لە سەرجەم دایکانی عێراق بە تایبەتی و هەموو دایکانی جیهانەکەم ئینجا لە ئافرەتان هەموو بە گشتی ئیشەڵا هەر خۆن ئاواتێکیان هەیە ئیشەڵا لە هەر کاتێکا بێ ڕۆژێکی تایبەتیان نەبێت بێتە دی و بەختەوار بن. وەکو کارمەندێکی کۆلیژی تەکنیکی تەندروستی نەک لەم ڕۆژەیە لەم مانگەیەدا کە پڕە لە یادەوەری دڵخۆش کرد لەوانەیە 8 مارس یادەکانی ڕاپەڕین جەژنەکانی نەورۆز کە هەمووی من پڕ بەدڵ پیرۆزبایی لە هەموو گەلی کوردەکەم بە تایبەتی هەموو کارمەندەکانی ئاستی سەرۆکایی زانکۆی پۆلیتەکنیک بە هیوام سەرکەوتوو بن و بەردەوام لە هەنگاوی جوانتر بن بۆ بەرەو پێشبردننی زانکۆکەمان و بە تایبەتی من داواکەم لە هەموو ژنان و کچانی ئەم زانکۆیە کە هەوڵ بدەن کە ئێمە داوای یەکسانی بکەین هیچ نەبێ ناڵێم ئێمە زیاتر بین بەڵام یەکسانی بین لەگەڵ براپیاوەکانمانە کە ئەرکی خۆیان جێبەجێ ئەکەن ژنان و پیاوان وەک یەک. پیرۆزبایی لە خۆم و لە سەرجەم خانەوادەکەم و سەرجەم گەلی کوردەکەم ئەو پیرۆزبایی لە کۆلێجەکەمەکەم هیوادارم هەموو کاتلیان خۆش بێت و وەکو گوڵ ناسک بن. پیرۆزبایی لە ئافرەتانی هەموو کوردستانەکەم بە تایبەتی کۆلێجەکەی خۆشمان برادرە ڕەفیقەکانمان هیواداری هەموو ساڵی بەخۆشی. بە بۆنی 8 مارسە و پیرۆزبایی خۆماڕاستی هەموو ئافرەتانی گەلی کوردستانەکەم هەموو جیهانیش بە تایبەتی کوردستان. پیرۆزبایی لە سەرجەم ژنانی کوردستان دەکەم هیوادارم لەم ڕۆژە ببێتە هۆی بەدیهێنانی سەرجەم خەونەکانی هەموو ژنان چیتر ژن کۆیلە نەبێ ژن ئازاد بێ و ئازادی بۆ مانایی کە لە هەموو ڕووەکانەوە ئازاد بێ هەم مافی ژن خۆی هەم مافی ژن خۆی هەم ژیانی ئازاد بێ و سەرجەم ژنانی کوردستان پێتان ئەڵێم ئێوە نیوەی کۆمەڵن و بەخۆشمەوە ئێمە دایکین ئێمە گەورەکەری پیاوانین ئێمە دایکی کوڕەکانمانین هیوای سەرکەوتن بۆ هەموو لایەکە خوازم. پیرۆزبایی لە ژنی کوردەکە